دکتۆر بەرهەم ساڵح لە وتارێکیدا لە ڕۆژنامەی شەرق ئەوسەتدا بڵاو کراوەتەوە نوێترین هەڵوێستی خۆی لەبارەی پێشهاتەکان و دۆخی ئێستای هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە دەردەبڕێت. سەرۆکۆماری پێشووی عێراق لە وتارەکەدا باسی لەوە کردووە چارەسەرکردنی کێشەکانی نێوان هەرێم و بەغدا پێویستی قۆناغەکەیە، هەروەها پێشنیاز دەکات چاکسازی لە سیستمی پەرلەمانیدا بکرێت و بگوێزرێتەوە بۆ سیستمی نیمچە سەرۆکایەتی، پارێزگاریش ڕاستەوخۆ لەلایەن دانیشتوانی پارێزگاکەوە هەڵبژێردرێت. ئەمەش وا دەکات کۆ سیستمی دیموکراتی و لێپرسینەوەی میلی بەهێزتر و تۆکمەتر بێت. دکتۆر بەرهەم ساڵح ڕوونی کردوتەوە کە عێراق ساڵانێکی دوور و درێژە ئازار و نەهامەتی بەهۆی کێشمەکێش و شەڕ و تیرۆرەوە دەچێژێت، لەگەڵ ئەوەشدا دەیەوێت هەڵبستێتەوە و کارەساتەکانی پێشوو تێپەڕێنێت. هەر بۆیە پێویستە خۆی ئامادە بکات بۆ ساڵی داهاتوو، چونکە پێشهاتەکانی جیهان و ناوچەکە بە تایبەت جەنگی سەر غەزە کاریگەری گەورەی لەسەر دروست دەکەن. دکتۆر بەرهەم ساڵح لە وتارەکەیدا بە گرنگیەوە باز لە هەوڵەکانی حکوومەتی عێراق دەکات بۆ ئەنجامدانی هەڵبژاردننی ئەنجومەنی پارێزگاکان، چونکە سەلمێنەری ئەوەیە ئەنجومەنی پارێزگاکان بنەمایەکی دەستوریە و لا مەرکەزی ئیداریە. باسی لەوەش کردووە ئەوەی کە گرنگە لەبارەی هەڵبژاردننی ئەنجومەنی پارێزگاکانەوە ئەنجامەکەیەتی، واتە چۆن ئەنجومەنەکە پێک دەهێنرێت و ئەرکەکانیان بەڕێوە دەبن. پێویستە بە دوواداچوون بۆ هەڵەکانی ڕابردوو بکەن و خزمەتگوزاری ئابووری پێشکەش خەڵک بکەن. باسی لەوەش کردووە ئەوانەی لەم هەڵبژاردنەدا بەشداریان نەکرد زیاتر بوون لە نیوە، ئەو زۆرینەیەی بایکۆتی هەڵبژاردنەکان دەکەن، هەڕەشەیە بۆ سەر شەرعیەتی پرۆسەی سیاسی و دەسەڵات. هەر بۆیە ناکرێت بێزاری و دوورە پەرێزی عێراقیەکان لە بەشداریکردن لە هەڵبژاردنەکان لە بەرچاو نەگیرێت. لە وتارەکەدا دکتۆر بەرهەم ساڵح ئاماژەی بەوە کردووە ئێستا عێراق داهاتی پێویستی لە بەردەستدایە و لە ڕووی ئابووریەوە بەهێزە، بەڵام مەرج نییە هەروە بمێنێتەوە. پێویستە ئامادەکاری باش بکات بۆ ساڵی 2024، چونکە هەڵکشانی گرژێ نێودەوڵەتی و هەرێمایەتیەکان بە تایبەتی جەنگی رووسیا و ئۆکرانیا و جەنگی ئیسرائیل بۆ سەر غەزە و هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا و ڕێکەوتنەکانی بواری کەشوهەوا لە ئارادان. لەبارەی جەنگی سەر غەزەوە دکتۆر بەرهەم ساڵح باسی لەوە کردووە دەبێت دەوڵەتێکی سربەخۆ بۆ فەڵەستین دابمەزرێت. ئاشتی و سەقامگیری لەم ناوچە مێژوویەی دڵی جیهاندا بەدی نایەت تا کێشەی گەلی فەڵەستین چارەسەر نەکرێت. بێگومان جەنگی ئیسرائیل بۆ سەر غەزە سەلماندی کەمانەوەی پرسی فەڵەستین بە هەڵواسراوی و بەردەوامبوونی ستەم لە گەلی فەڵەستین و یاریکردن بە کات بۆ لەناوبردنی پرسەکە هەوڵێکی شکست خواردووە، بگرە هەڕەشەیەکی بەردەوامیش دەبێت بۆ سەر ئاشتی و سەقامگیری نێودەوڵەتی.